ئەم کاتە هەموو کاتێکتان باش فانە خۆشەویست و عزیزەکان لە هەرجێگە شوێنێکە بینەری بەرنامەی ڕاستەکان زۆر خۆشحاڵ بەختەوەرم لە هەفتەیەکی تر لە بەرنامەی ڕاستەکاندا بینەوە میوانە ئێوەی خۆشەویست و عزیز خاتووا بین بەخێر بێ بۆ بەرنامەی ڕاستەکان عزیزی لێرە ڕاست لاوڕێزم هەیە بۆ بینەرەکان دەڵێن حاجی جادر بەناوبانگی کردی دەتوانین بڵێم پێش سێ چوار ساڵ تۆم بینی ماشێنێکی ئێرانی پێ بوو بەڵام ئەوڕۆ تۆم بینیەوە ماشێنێکی باشت پێ بوو حالیان جابوویتەوە تۆڕەکردنی کەسێک دەڵێت پەیوەندی بە کەسێکەوە دەکەیت تۆڕی دەکەیت دەڵێن بۆ یەک ڕیکلام سیارێکی گرانبەهایان پێداوی بەڵام تۆ نەتوانی و ئەو ڕیکلامەی بکەی یانی قبولت نەکردووە لەگەڵ ئیسلام و نوێشکردندا چۆنی وەڵای درۆ ناکەم ئەویش بەبوونی ئیشەکەمانەوە ئێمە کەمێک لەو شتانە دوور دەکەوین ناوەڵا ساب شوقە نیم و لێرە سلااو ڕێزم بۆ ساب ماڵەکەشم هەیە کرێنشینم بەخوای